مال بچنا من ازر نو صحف تاونو لدایک بوم لشاری سلیمانی لگر وکی چوار بخش او لوگوی چی بیره تو کارشون؟ اما لوگوی خوما خوم درستم کردو و شکلاکی و بزیو درستم کردو و حزکم جارو بر اوا پیوم بیا بوی خلق بزنه نام شوانا کلیلی که نوتا شا؟ کلیلی نوتا لشوی کلیلی نوتا هر مصراو شوان بلا هم لشوی کلیلی نوتا در درست اگر او پیونه بکز نازن شوان قرداخی؟ والله احتماله بو ناسا ماشالله و نگورانی بیش بیا بو نزورم که رخم کاتی الان هندگ لا گورانی بیرجان و نرمدان الان شوان قرداخی لا کاری موسیقی در نکو بوی پاریو با گورانی تو بوی درب که خلق بیناسی راستا؟ بعکس او استش هر خلق وازنه گورانی بیش نیم وازنه العزفم زوری زوری گورانی بیجانی کردستانو دروی کردستانو تاراو گو هر چوار پرچکی کردستان منی چکم لوانی که عزفم بو همو یان کردو استش هر کاری عزفا که وازنه نه ولا پال گورانی اتنکه؟ نه نه بگو من که من چیم زیاتر لە مامۆسا بێژانی کام کار کە بەڕاستی شکۆی هونەری کوردیە و بەڕاستی گوڵزاری گۆرانی فەلکلۆری کوردیەکە ئەویش ئێستا هەر ژەنیاری ئەکات و گۆرانی بێژیشە و شوان قەرەداخی زیاتر لەسەر ستایلی کلاسیکی گۆرانی ئەڵێ و هەندێک لە گۆرانی فۆلکلۆرەکانی ژەڵێتەوانێ بۆ کار لەسەر مۆدێرن ناکەی من کارم لەسەر مۆدێرن کردووە وەکو سامپڵ کردوومە حەقی خۆی و پیاوە گۆرانی فۆلکلۆرەکان کە ئەڵێیتەوە ئەوەیان من ناتوانم ڕائبەم من خەڵکەکە ڕائبە هەرچەندە من بەڕاستی زۆر زۆر بەجددی ئیشەکەم لەسەری مۆسیقاکەی بە شێوەیەکی جواندا ئاڕێژینەوە ئاوازەکەی ناگۆڕم دەستکاری شعرەکەی ناکەم ئەوانە بەڕاستی هەمووی مواسەفاتەکە بۆ ئەوی کە بتوانی کارەکە بە جوانی پێشکەشکەی من نەزانم کە لە ماڵەوە خوانەی بڕە کۆمەڵەیە برا و خوشک ئێوەزانم دە بران و چوار پێنج خۆشین ڕاستە دە خوشک و پێنج براین جگەل لە تۆ خات و دڵنیا هیچ کامێک لەوانی دیکە کاری هونەریەکەن؟ بەڵێ بێگومان سایی خوشکم دەرچووی زانکۆیە بەشی شانۆ خوشێکی ترم هێناوی سارا دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانە بەشی شێوەکاری دڵنیاوە هیچەوە لەپێش هەموومانەوە دەست پێ بەسمە بپرسم تۆ کاریگەری خات و دڵنیا و لەسەر بوو کە دەستکرد بە گۆرانی وتن؟ بێگومان تەمان تۆ یەکێکە لە ناو ماڵەکە هونەرمەند بێت بێگومان تۆ ئەش ئەو کۆنتاکتە دروستەکەی لەگەڵ ئەوانە لەگەڵ هونەرمەندەکانی ترا بەبوونی ئەوەوە ئەڵێن سەرەتا ڕێگرم و لەوەی کە خات و دڵنیا دەستکاوە کاری گۆرانی وتن وا بووە ئەمە چی وای وت ئەسڵ و ئەساسی نییە من باوکم بە دەرەجە یەک دایکم ڕەحمەت بێ هەردووچیان زۆر پێشگیریان کردەوە بۆ ئەوی کە کاری هونەری بکا زایدن مامۆستای بە ڕێز مامۆستانمە قەراخی حورمەت و ڕێز و خۆشەویستیم بۆی هەیە ئەو یەکەم کەس کە دڵنیای خسە سەر ستەیج و گۆرانی بۆ تۆماکە شوان قەرەداخی لە سۆشیال میدیا زۆر ئەکتیڤ نییە لە ماوەیە هەواڵێکی بڵاو کردبووە هاکرام ئەوە بۆی دەنگ باتەوە سۆشیال میدیا دروستە خۆ من ئەگەر کەس نەزانی هاوڕێکانم کە تەقریبەن 2000-3000 هاوڕێم هەبوو ئەزانن کە من هاکرا بووم چکۆن نامە بۆ هەموویان ڕۆشتە بوو چۆنە بیر لەوە نەکردووتەوانێ دوێتی لەگەڵا بکەی لەگەڵ خات و دڵنیا بیرمان زۆر لێکردوێتەوە زۆر جاژی کەوتینە سەر ڕێککەوتن بۆ ئەوی کارەکە بکەین زۆر دوور نییە و خوشتە بۆ نەوە کردووە دەیتر نەمان کردووە چ بزانم ڕێ نەکەوتووە پارە نەبووە جاری وایە لە من لە سەفەر بووم جاری وایە ئەو لە سەفەر بووە 40 ساڵە تۆ خوشکتە یانی لەگەڵ یاژی لە 40 ساڵە دەرفەتێک ناتوتە پێشەوە دوێتی بکەن نەبووە باوەڕەکەی ڕێ نەکەوتووە ئێستا ئەو لە دەروی وڵاتە وڵاتی میسرژی ماوەیەکی سوریشە بێدەنگە و توێتی بۆچی بێدەنگم یان بەرهەمی نوێی هەیە بێتەوە ناو ساحەکە دیارە زروفی شخصی خۆی وای کردووە ئێستا بەڕاستی تۆ کە بکەویتە تاراوگۆ و غوربەتەوە زۆر لە هونەرمەندە خۆشەویستەکانی مازان کاچکەم لە تاراوگۆ جاریوا بە 10 ساڵ جارێک کارێکی هونەری ناکەن یان ماوەی ئەو کاتێک کە ئەڕۆنە تاراوگە یان نەچنە ئەو وڵاتە ماوەی 5-6 ساڵ هەر بێدەنگ هەبن يعني ظروف كي وار كان جيب خاطو دنيا ندرا بو يرش بولاتي مصر يعني كاريغري او سرجيري كي بو نا بيغمان لو اني دلي شكاب لك وما الله يشد لم كردستان يا رويا زور جار بدر كوت نو دلي شاغا بيتو من باوركم او دور كوت نو تنيا لبر اوي كبيش كي خوي صافكاتو باور بوها بك ايش فناني كي كرد بيو سكا بسر كريتو باش لا انا بيو دارك امر بريات روشن بيري هيز دالي نكرو بيتو اني ليرا كارو بروجاني بردامي بيبا والله نازان برو بلاتي ووزارة الروشن ميديا أوش أنا أجر أجر أجان له نرمن به نرمن غانا كف سبونسر بياك على درو. برهمي نو تشيل هك بياها. دو أوكا كليب يكم لا شاري سنة خوش ويسكر بتمام إن شاء الله دو كليب يترم
دست پێ بکەم دەستکەم بە تۆمارکردنی کلیپەکان و بەهارێکیش ئینشاءەڵا دام ناوە ئەگەر خوا بیکات و مقەدەر نەبێ بچمە هەورامانی تەخت لەوێ کلیپێکی بکەم بۆ گۆرانیکی هەورامی بە شێوەزاری هەورامی رامێزانی من نەوەڵە زولفت بقد دا كبر يشان وبلو